وەکو ئەزانین کە بەیانی یەکەم ڕۆژی جەژنی قوربانی پیرۆزە، لە ئێستاوە پیرۆزتان بێ، جەژنتان پیرۆز بێ، هەموو ڕۆژێکتان هەر جەژن و خۆشی بێ و بە تەندروستترین شێوە بەڕێی بکەن. بابەتی تەندروستی ئەمڕۆشمان هەر پەیوەستە بە جەژنی قوربانەوە، وەکو ئەزانین کە بەشێکی گرنگ لە جەژنی قوربان قوربانی کردنە، بۆی کە بە تەندروستترین شێوە ئەو کەسانەی کە بەتەمای قوربانین قوربانیەکەیان بکەن ئەم بابەتە باسەکەین و هەروەها لەم چەند ڕۆژەی ڕابردووشدا نەخۆشیەک بڵاو بۆوە بە ناوی نەخۆشی تای خوێنبەربوون، باسێکیش لەو نەخۆشیە ئەکەین بزانین نیشانەکانی نەخۆشیەکە چیە، هۆکارەکانی چین، چۆن ئەگوازرێتەوە بۆ مرۆڤەکە و چۆن بتوانین بیناسینەوە بەتایبەت ئەو کەسانەی کە بەتەمای قوربانین بۆ ئەوەی کە گۆشتێکی تەندروست بەن بەو کەسانەی کە ئەیاننەنێ گۆشتەکە. بە میوانداری دکتۆر عوسمان جەمال کە بەڕێزیان پسپۆری نەخۆشیە مرۆژەڵیەکانن. بەخێر بێی دکتۆر، بەیانیت باش. سپاس بۆ ئێوەش، ئێوەش بەخێر بێن. جەژنیشت پیرۆز بێ. جەژنی ئێوەش و بینەرانیش بەڕێز بینەرانی بەڕێزیش پیرۆز بێ، ئیشەڵا هەموو کاتێک هەر لە جەژن و خۆشیا بن. وەکو بەڕێزت فەرمووت بە هیوای ئەوەی کە جەژنێکی تەندروست بەڕێ بکەن، دوور بێ لە هەموو نەخۆشییەک. ئیشەڵا. دکتۆر با سەرەتا لە نەخۆشیەکەوە دەست پێ بکەین. ماوەی چەند ڕۆژێکە هەواڵی بڵاوبوونەوەی نەخۆشی تای خوێنبەربوون لە ئارایە، بزانین نەخۆشیەکە چییە و هۆکارەکانی چین؟ ڕاستەکەی نەخۆشی تای خوێنبەربوون ئەگەر پێناسەیەکی سادەی بکەین بریتیە لە نەخۆشیەکی ڤایرۆسی نیشتەجێ، نیشتەجێ واتە بە ئینگلیزی پێی ئەڵێن endemic، endemic واتە نیشتەجێ، یانی ئەم نەخۆشیە هەیە، بوونی هەیە و بەردەوام سەرهەڵەیات و نامێنێت و سەرهەڵەیاتەوە زیادەکا کەمەکە. ئەمە پێناسەی نەخۆشی نیشتەجێیە. نەخۆشیەکی نیشتەجێی ڤایرۆسییە لە عێراق و لە کوردستانا چەندین جار تۆمار کراوە. ئەبێتە هۆی نیشانەیەکی دیار لە ناوەکەیەوە کە بریتیە لە تایەکی زۆر لەگەڵ خوێنبەربوونی ژێر پێست و کۆمەڵی ئەندامی ناوەوە. دواتر بەداخەوە ئەبێتە هۆی کوشتنی ئەو کەسەی کە تووش بووە. ڕێژەی مردنەکەی بەڕاستی زۆرە، 30 بۆ 40، هەندێ بارودۆخ ئەگاتە 60% ڕێژەی کوشندەیەکەی. ئەگەر بەراوردێکیش بکەین لەگەڵ کۆرۆنا، لە کۆرۆنا ڕێژەی کوشندەیەکەی زۆر کەمە، لە خراپترین حاڵەتا 1.5 بۆ 2ە، بەڵام کێشەکەی لە دوو شتیان هەیە عەکسی یەکترین. لە کۆرۆنا زۆر بە خێرایی بڵاوبێتەوە، بەڵام لە تا خوێنبەربوونا بڵاوبوونەوەکەی پێویستی بە گواستەرەوەیەکە، بۆیە بڵاوبوونەوەکەی خێرا نییە. باشە هۆکارەکانی چیە؟ هۆکارەکەی بەڕاستی بریتیە لە جۆرە ڤایرۆسێک، بەڕاستی خۆی ئەگەر بە وردی باسی تای خوێنبەربوون بکەین، تای خوێنبەربوون نەخۆشییەک نییە، گروپێک ڤایرۆساتە، گروپێک نەخۆشییە، بە گوێرەی وڵاتەکە و بە گوێرەی شوێنەکەش ناوەکەی ئەگۆڕێ. بۆ نموونە لە وڵاتی باشووری ئەفریقا ناونراوە Crimean Congo fever ە، تای کۆنگۆیە، لە وڵاتێکی تر ناونراوە تای زەرد، لە شوێنێکی تر ناونراوە تای ئیپۆلا، لە شوێنێکی تر هەیە مەسەلەن تای Rift Valley لە خوارووی میسرەوە کە سەری هەڵا پێ وترێ Rift Valley fever، تای Rift Valley، یانی بە گوێرەی تەقریبی 12 13 نەخۆشیمان هەیە، ئەمانە گرووپێکن هەموویان بەیەکەوە پێیان وترێ تای خوێنبەربوون، لەبەرئەوەی کە نیشانەکانیان هەمووی تەقریبەن وەکو یەکە، بەڵام جۆری ڤایرۆسەکان ئەگۆڕێت. باشە باسی لە نیشانەکانی بکەین بزانین لە ئاژەڵەکان نیشانەکانی چیە بۆی کە وەکۆ زانین کە ئیتر لە بەیانیەوە قوربانی لە بەیانیەوە بێ بۆی بگەڕێی بۆ نیشانەکان بگەڕێی بەڵێ. بۆی بیناسینەوە. ڕاست دەکەی لە ئاژەڵە بە زۆری ئەم نەخۆشیە کێ ئەگاتە ئامانج لە جۆری ئاژەڵەکانە مەڕ و بزن و مانگا ئەم سێ جۆر ئاژەڵە زیاتر هینن هەندێک ڕاپۆرتی تازەش هەیە ئەڵێ نەعامەش ئەگەری تووشبوونی هەیە هەندێک باڵندە لە جۆری بۆ نمونە جۆری نەعامە ئەگەری ئەوە هەیە تووش بێ و نیشانەی پێوە نەبێ تەنها بیگوێزێتەوە لە ڕێی ڕێگای گواستنەوەکان کە دواتر باسی دەکەین. مەڕ و بزن و مانگا لەم جۆرە ئاژەڵانە بەداخەوە نیشانەکانیان subclinical ی پێڵێن یەعنی نیشانەی دیاری نییە، نیشانەیەکی دیار بێ کە من ئاژەڵەکە بناسمەوە کە ئەمە نەخۆشیەکەی تیایە. بەڵام خاڵێک هەیە ئەویش کابرا وتی مەجبوری بچینە ناو ڕێگانی گواستنەوەکەوە، ئەگەر ئاژەڵەکە گەنەمان بەسەرەوە بینی ئەتوانین وەکو نیشانەیەک دانێین یان ئەم ئاژەڵە ئەگەری زۆرە کە ئەم نەخۆشیەی هەڵگر بێت یان توشبوو بێت. مێرووی گەنە یان هەندێک جۆری مێشوولە. تەواو مێشوولە ئەدا بە ئاژەڵەکە و ئەڕوا. بەڵام گەنە پێوەی ئەنووسێ و ئەمێنێت ماوەیەکی زۆر ئەمێنێتەوە بۆیە ئەمە ئەتوانین داینێین وەکو نیشانەیەک بۆ ئەگەری بوونی نەخۆشی تای خوێن بەربوون و چەندین نەخۆشی ڤایرۆسی تریش. باشە ئەگەر یەکێک نەیزانی ئاژەڵەکەی کڕی و نەخۆشیەکەی تیابوو سەریشی بڕی و گۆشتەکەشی بەخشیەوە بە خەڵکە ئایا ئەو گۆشتە زەرەری هەیە؟ ئەوە ئەگەرێکە کە لەوانەیە بەیانی تر تا ئەو چوار ڕۆژەی داهاتووی جەژنی پیرۆز لەوانەیە زۆر زۆر ئەگەری ئەو ڕووبات. ڕاست دەکەی خۆشبەختانە ڤایرۆسەکە. ئەتوانین بڵێین ناسکە، ڤایرۆسێکی زۆر stable نییە، ڤایرۆسێکی زۆر بەهێز نییە، بەقوەت نییە بڵێین ئەم ڤایرۆسە بە هیچ شتێک لەناو ناچێت. بۆ نموونە هەندێک ڤایرۆسمان هەیە بەرگری هەیە بۆ بارودۆخی ژینگەیی دەرەکی بڵێین بۆ سەرما، بۆ گەرما، بۆ هەندێک لەو مەوادە پاکژکەرانە. ئەم ڤایرۆسە زۆر ناسکە ئەتوانین بە ئسپرتۆ، بە کوڵاندن، بە کوڵاندن زۆر بە ئاسانی لەناوەچێ. لە هەمان کاتیشا ئەگەر من گۆشتێکم بۆ هات و ترسام ئەم گۆشتە بخۆم یان نەیخۆم تای خوێنبەربوونی تیا یان تیا نییە، تەبعەن مەرج تای خوێنبەربوون نییە. ئەگەر ئێمە بەڕاستی ئەزانین هەزارەها ئاژەڵ سەرەبڕێت هیچیشی لە ژێر سەرپەرشتی پزیشکی ڤیتێرنەری نییە. بەڵێ ئەوانەی کە لەسەر شەقامەکان بە تایبەتی شەقامەکان، لە ماڵەکان، لە کۆڵانەکان. ئەمە ئەگەری زۆرە نەخۆشی تریش هەبێ. بۆیە ئێمە باشترین ڕێگا ئەو گۆشتە ڕاستەوخۆ نابێ بەکار بێت، بخرێتە ناو ساردکەرەوە بۆ ماوەی یانی پلەی 5 بۆ 7 بەلای کەم ماوەی 10 سەعات. ئەم گۆشتە ئەگوێزرێتەوە یانی کۆمەڵێک قۆناغی بایۆلۆجی تیا ڕوو ئەدات لە ماسولکەوە بێتە گۆشت. پێوەری ترشەڵۆکی و تفتیەکەی ئەگۆڕێت، pH ەکەی ئەگۆڕێت، کۆمەڵێک کارلیک لەناویا ڕوو ئەدات، ئەمانە هەمووی ئەبنە هۆی لەناوبردنی ئەو ڤایرۆس و بەکتریایەی کە تیایەتی. دواتریش بۆ دڵنیابوونی زیاتر باشتر دوای ئەوە بخرێتە ناو freezer ەوە بۆ ماوەی ڕۆژێک بۆ دوو ڕۆژ تەواو بیبەستێت، ئەو بەستنە بەتەواوەتی چی هۆکاری نەخۆشیە زوربەی 95% هۆکارەکان لەناوەبات، ئەمە ڕێگایەکی زۆر باشە بۆ کە ئێمە دڵنیا بین کە لەو گۆشتە ئەبێتە گۆشتێکی تەندروست پێش بەکارهێنانی. باشە ئەوترێ کە نەخۆشیەکە مرۆژەڵیە ئەگوازرێتەوە بۆ مرۆڤ ئەی کەواتە چۆن ئەگوازرێتەوە بۆ مرۆڤ؟ ڕاست دەکەی نەخۆشیەکە دوو ڕێگای هەیە یان ئەتوانین بڵێین سوڕێکی ژیانی هەیە سەرەتا چەند جۆر ئاژەڵێکمان هەیە مەخزەنی ئەم نەخۆشیەن هەڵگری ئەم نەخۆشیەن توشی نابێ بەس هەڵگرێتی گرنگترین ئەو ئاژەڵەش کە ئاوایە جرج و مشکە جرج و مشک دانرێن بە پێڵێن reservoir یانی مەخزەنی کۆمەڵێ ڤایرۆسی نەخۆشی جگە لە تای خوێنبەربوونیش چەندین نەخۆشیمان هەیە کە ماوە ماوە سەرهەڵدا وەکو نەخۆشی لەشمانیە کە پێش چەند ساڵێک سەری هەڵا لە جرج و مشکەوە ئەم گەنە و مێروانە ئەگەزن بۆ جرج و مشکە دواتر ئەیگوێزنەوە بۆ ئاژەڵ بۆ contact ێکی نزیک هەیە بۆ نمونە بە کوردەواری خۆمان پێڵێن گەوڕی ئاژەڵەکان یان خانووی ئاژەڵەکانی مەڕ و بزن زۆری سەتا نەوەتی لە کوردستانە کە من تێبینیم کردوە جرج و مشک یەر تیایە یانی contact ێکی نزیکیان هەیە بەیەکەوە ئەگەر مێرو گەنج لەو شوێنە هەبێ ئەگەزێ بەسەر جرج و مشکەکە ئەو ڤایرۆسە ئەگوێزێتەوە بۆ ئاژەڵەکە دواتر ئەبێتە cycle ێک ئاژەڵ بۆ ئاژەڵ لە ڕێی گەنە و مێروەوە دواتر بۆ مرۆڤ. گواستنەوەکەی ڕاستەوخۆ خۆشبەختانە لێرە خاڵێکی زۆر باش هەیە کە خۆش دڵخۆشکەرە بۆ مرۆڤایەتی ئەو نەخۆشیە بە گەستنی مێروەکەوە نەبێت ناگوێزێتەوە بۆ کەسەکە ئەبێ مێروەکە بە مرۆڤەکەوە بگەزێ پێوترێ injection یانی چوونە ناوەی خوێن ئەمە سەرەکیترین ڕێگایە ڤایرۆسەکە بکاتە ناو بکاتە ناو خوێنەوە لێوە ئیتر نەخۆشەکە دەست پێکا واتە ئەگەر من ئاژەڵێک نەخۆشەکەی پێوە بێت یان کەسێک توشبوو بێت من بچمە لایەوە بە direct contact بە نزیکبوونەوەی ڕاستەوخۆ نەخۆشەکە توش نابی. هەندێ حاڵەتی نادر هەیە زۆر بە کەمی تۆمار کراوە لە ڕێگەی هەناسەوە ئەویش ئەو مادانە گەر وشک ببێتەوە ڤایرۆسەکەی تیایە بەڵام سەرەکیترین ڕێگا و خێراترین ڕێگا بریتیە لە بەکارهێنانی کەلوپەلی کەسی توشبوو بە ڕێگای injection یانی برینێکم هەبێ بە سرنجێکی پیس بووبێت مەسەلەن لە ڕێگەی خوێنەوە قەسابیش کە ئاژەڵەکە لەت لەتەکا یان سەری ئەبڕێ بە دڵنیاییەوە کاتی ئیشکردن برینێکی ورد دروست ئەبێ ئەگای لە خۆی نیە لەو برینانەوە زیاتر ئەچێتە ژوورەوە. بەڵێ نیشانەکان لە مرۆڤدا ئەگەر بە کورتی باسی کەین. بە کورتی نیشانەکانی مرۆڤ سەرەتاکەی تێکەڵە لەگەڵ نیشانەی ئینفلەوەنزا کە بریتیە تا و دڵ تێکچوون و ئازارێکی زۆری هەموو لەش، ئازارێکی زۆر زۆری هەیە هەندێک جار لە ڕەنگە لەگەڵ کۆرۆناش لەگەڵ کۆرۆناشا تێکەڵاوە جا نەگبەتی ئەوەیە لەم وەرزا تووشی کۆرۆناکەش بێت ئەوەیش بێ بەسەری زۆر زۆر نیشانەکان بەرەو پێش ئەچن بە خێرایی تەبعەن ماوەی داینکانەش هەیە لەو ڕۆژەی کە تووش ئەبێت تا ئەو ڕۆژەی نیشانە دەرەکەوێ ئەوەش ئەگۆڕێ لە کەسێکەوە بۆ کەسێکی تر بە گشتی لە سێ ڕۆژەوە بۆ 15 ڕۆژ range ێکی هەیە لەو کاتانە نیشانەکان دەرەکەوێ دواتر دڵی تێگەچێت ڕشانەوەی تایە کۆمەڵێک ئارەق کردنەوە و ئازارێکی زۆر دواتر ئەبێتە قۆناغی کۆتایی ئەبێتە هۆی خوێن بەربوون ئەو ناوە لەوەوە هاتووە لە ژێر پێستەوە بۆڕێکانی خوێن هەمووی دیوارەکانی تێک ئەچن کە تێک چوون خوێنەکە یەتە دەرەوە ئیتر لە ژێر پێستەوە خوێن ئەبینین پەڵەی خوێن یان لە ژێر بێڵوی چاو. ئیتر کە گەشتە ئەو قۆناغە بەڕاستی لێرە چارەسەری زۆر زۆر زەحمەتە و لێرە ڕێژەی کوشندەکەی بەرز دەبێتەوە. باشە خۆپارێزیەکان چین؟ وەکو ئەزانین کە لە ئێستا ئەم نەخۆشیە بڵاو بۆتەوە کاتەکەی زۆر زۆر مەترسیدارە کاتی جەژنی قوربانە و قوربانێکی زۆر زۆر ئەکرێ چۆن بتوانین خۆمان بپارێزین؟ بەڵێ ڕاستی کۆمەڵێ فاکتەر هەیە کە ئەو فاکتەرانە توانین ناوی بنێین فاکتەری خراپ یان ناڵێین ترسناک با خەڵک نەترسێ بەڵام فاکتەری خراپن یەکێک لەوانە ئیستە وەرزی هاوینە مار و مێرو و حەشەرات و گەنە و مێش و لەمانە زۆر زۆرە بێ بە تایبەتی وەکو باسم کرد لە شوێنی حەوانەوەی ئاژەڵ هەتا لە ماڵەکانە ئەو ماڵانەی کە نزیکن لە گوندەوە مار و مێرو و حەشەرات و گەنە و شتی زۆر زۆرە ئەمە فاکتەرێکە کە ئەبێتە هۆی ئەگەری بڵاوبوونەوەی نەخۆشەکە یان ئەتوانین پێشبینی بکەین لە چەند ڕۆژی داهاتووە نەخۆشەکە لە سلێمانی و لە هەولێر و لە کوردستانیش تۆمار کرێ لەبەرئەوەی وتمان نیشتەجێیە و هەیە. خاڵێکی تر کە مەترسیدارە لەم چوار ڕۆژەی داهاتووە لە جەژنی قوربانی پیرۆزە ژمارەیەکی جموجوڵێکی زۆری ئاژەڵ دەست پێ ئەکا. ئاژەڵ لەوێ هەرزانە خێرا ئەیهێنن بۆ سلێمانی ئەیفرۆشن ساغی ئەکەنەوە لە کۆڵانەکانا لە شاری سلێمانیە لە هەموو شارەکان تەقریبەن ژمارەیەکی زۆری ئاژەڵ بڵاو بێتەوە هەمووی سەر ئەبڕێ و هەمووی مامەڵی لەگەڵ ئەکرێ و هەمووشی ئەبەخشرێتەوە. ئەم حەرەکە زۆرە بەڕاستی لە ڕووی پەتازانیەوە بریتیە لە فاکتەرێکی سەرەکی بۆ ئاسانکردنی بڵاوبوونەوەی نەخۆشیەکە، لە هەمانکاتیشا مێرووەکانیش هەیە، بەداخیشەوە ئەڵێم ئەو کەسانەشی کە قوربانی ئەکەن پاشەڕۆکان لە گەڕەکەکانا فڕێ ئەدرێ و لێوە کۆمەڵ ئەبێت و لەو کاتەشا مێرووێکی زۆر کۆمەڵ ئەبێت و ئەمەش ئەبێتە هۆکارێک بۆ تەبعەن بەس بۆ تای خوێنبەربوون نیە ئەمە ئەم قسانەی کە ئەیکەن یانی ڕاستە بۆ چەندین نەخۆشی تریش. ئەمە ئەم دوو سێ فاکتەرە هۆکارن بۆ ئەوەی کە ئێمە پێشبینی بکەین لە چەند ڕۆژی داهاتووە ئەگەر هەیە لە کوردستانی خۆشمانا چەند حاڵەتێک تۆمار کرێ. باشە وەکو ئەزانین کە چەند حاڵەتێک تۆمار کراوە لە دیالە و لە بەغداد، حکومەتی هەرێم پێویستە چی بکا بۆ ئەوەی کە ڕێگری بکا لە بڵاوبوونەوەی ئەم نەخۆشیە لە هەرێمی کوردستان؟ ڕاست دەکەی وەخا ئەوە پرسیارێکی زۆر زۆر گرنگە یانی هیوادارم ئەم خاڵانە ڕەچاو بکرێت و ئەنجام بدرێت، یەکەم، بە قەناعەتی من جوڵەی ئاژەڵ بوەستێنرێت لە خوارووی عێراقەوە بۆ کوردستان، ئاژەڵی زیندوو لەم کاتە بە تایبەتی ئەو جوڵەیە زۆر زۆر گرنگە، دووهەم، دروستکردنی تیم بۆ ڕشاندنی دەرمان بۆ لەناوبردنی مێرووەکان بە گشتی و هەروەها مشک و جرجیش لەم کاتە، ئەوە خاڵێکی زۆر زۆر باشە، چونکە ئێمە ئەم نەخۆشیە سوڕێکی. تووشبوونی هەیە یان سوڕێکی ژیانی هەیە لە جرج و مشکەوە بۆ مێروو گەنە بۆ ئاژەڵ بۆ مرۆڤ یان مرۆڤ یان لە ئاژەڵەوە وەری ئەگرێ گەنەکە بۆی ئەگوێزێتەوە یان ڕاستەوخۆ لە گەنەکەوە بۆ مرۆڤەکە ئەگوێزرێتەوە بۆیە ئێمە بە دروستکردنی تیم و ڕشاندن و لەناوبردنی ئەو مێروانە سوڕی ژیانی ئەو ڤایرۆسە ئەپچڕێنین و ئەبێتە خاڵێکی زۆر گرنگ بۆ کۆنترۆڵکردنی نەخۆشیەکە خۆشبەختانە ئەم نەخۆشیە ئەوەی باشە کە تۆ گواستەرەوەکەت لەگەڵ مەخزەنی ئەو نەخۆشیە ئەو دوانەت کۆنتڕۆڵ کرد زۆر بە ڕێگایەکی ئاسان ئەتوانیت نەخۆشیەکە کۆنتڕۆڵ کەیت ئەو خاڵە زۆر زۆر گرنگە و لە هەمان کاتیشا ڕێنمایی بڵاوکردنەوە وشیارکردنەوەی هاوڵاتیان بۆ ئەوەی کە قوربانیەکانیان بە شێوازێکی تەندروست ئەنجام بەن. باشە دکتۆر با بێینە سەر قوربانی کردن تۆ ڕێ وەکو پسپۆڕێکی مرۆژەڵیەکان ڕێنمای خەڵکەکەی کە قوربانیەکانیان چۆن چۆنی بکەن؟ ڕاست دەکەی قوربانیەکانی بە تایبەتی ئەمساڵ لەبەر بڵاوبوونەوەی ئەو نەخۆشیە پێم باشە زۆر جەخت بکەینەوە لەسەر ئەوەی کە قوربانیەکان هەمووی لە شوێنی تایبەت ئەنجام بدرێ و لە ژێر سەرپەرشتی پزیشکانی ڤیتەرنەری بەڕێز ئەنجام بدرێت ئەویش بریتیە لە کوشتارگا و خۆشبەختانەش فەرمانگەی ڤیتەرنەری وەکو بیستم لە هەواڵەکانا کوشتارگایان ئامادە کردووە بە ستاف و بە کەرەستەیەکی باشەوە هاوڵاتیان ئەتوانن لەوێ قوربانیەکانیان ئەنجام بەن کە بێتە خاڵێکی زۆر گرنگ بۆچی لەوێ ئەنجامی بەن لەوانەیە هاوڵاتیە پرسیار کا بۆچی من لەوێ ئەنجامی بەم گۆشتی تەندروست کۆمەڵێک پرۆسێس هەیە کۆمەڵێک هەنگاو هەیە کە ئەبێ پیا بڕوا یەکێک لەوانە پشکنینی پێش سەربڕین پشکنینی پێش سەربڕین ئەو ئاژەڵە فەحس ئەکرێ لەوانەیە هەر لەویا ئاژەڵەکە ڕێگە نەدرێت کە سەربڕێت لەویا ئاژەڵەکە ڕەفز کرێ بۆ لەناوبردن. ئەمە خاڵێکی زۆر گرنگە بۆ ئەم نەخۆشیەش بە تایبەتی بۆ نموونە ئەتوانین ئێمە کۆمەڵێ مەرج بڵاو کەینەوە هیوادارم زانا ئاینەکە پیرۆزەکانیش ئەو خاڵە دانێن وەکو چۆن ئەوان ڕێنمایی شەرعی بڵاو کەنەوە کە ئاژەڵەکە بێ ئەم مەرجانەی تیابێت لە ڕووی شەرعیەوە کە هەندێکی لە ڕووی تەندروستیەوە گرنگە. ئەتوانین ئەمساڵ خاڵێکیش دانێین کە ئەو ئاژەڵە ئەگەر گەنەشی پێوە بوو ئەوەش تەندروست نیە بۆ سەربڕین. ڕاستە چونکە ئەو خاڵە زۆر زۆر گرنگە چونکە لەگەڵ بەرەو پێشچوونی ژیانا مەرجەکانیش ئەگۆڕێ. مەرجەکان ئەگۆڕێ بەڵێ. ڕەنگە چەند ساڵێ لەمەو پێش نەخۆشیە نەبووبێ ئەمساڵ ئەو نەخۆشیە هەیە پێویستە ئەوانیش update بن. بەڵێ بەڵێ بۆ نموونە هەندێ مەرج دانراوە ئەگەر گوێچکەی بڕابێت یان شەل بشەلێت یان کوێر بێت ئاژەڵەکە یان شاخی شکا ئەمانە بەڕاستی مەرجن. ئەمساڵ پێویستە زانایانی ئایینی لەگەڵ پزیشکانی پسپۆڕی ڤێتێرنەری بەڕاستی کۆببنەوە بۆ ئەوەی کە تاوتوێی هەندێ مەرج بکەن کە ئەمساڵ ئەبێ زیاد کرێ. یەکێک لەوانە بوونی گەنە. یانی ئەگەر من ئەچم بۆ بازاڕ هاوڵاتیەکم ئەمەوێ قوربانیە بکەم کە ئاژەڵەکە ئەکڕم کۆمەڵێ مەرجی تیایە ئەبێ ئەو مەرجەش ڕەچاو کەم. ئەگەر گەنەی پێوە بوو جوان سەیری کەم یەک دانەشی پێوە بوو یەک گەنەی پێوە بوو ئەم ئاژەڵە تەندروست نیە بۆ قوربانی کردن و ئەگەری هەیە نەخۆشی بڵاو کاتەوە. بەڵام دکتۆر ئەوترێ ئەمساڵ بەهۆی کەمی بارانەوە و وشکەساڵیەوە گەنە زۆر بووە با بڵێین ئەو مشەخۆرانەی کە لە دەرەوەی ئاژەڵەکان زۆر بووە ئەمە چارەسەری چیە؟ خاڵێکی زۆر زۆر گرنگە ئەو خاڵەی بەڕێزت چونکە بۆ بڵاوبوونەوەی مێرووەکان کاریگەری ژینگەیی زۆر زۆر گرنگە و ئەمساڵ من بەڕاستی متابەعەم کردووە هەتا نەخۆشی ترمان هەیە گەنەی گوێزێتەوە بەڵام بۆ مرۆڤ ناگوێزێتەوە نەخۆشی وشکە زەردوویی ئەمساڵ لە ئاژەڵە زۆر زۆر بوو. نەخۆشی ترمان هەیە تەڕە زەردوویی ئەوە بۆ مرۆڤیش ئەگوێزرێتەوە هەر لە گەنەوە ئەگوێزرێتەوە ئەمساڵ ژمارەی گەنە زۆر زۆر بوو ئەو نەخۆشیەش تێبینیمان کرد وەکو پزیشکانی ڤێتەرنەری ژمارەی زۆر زۆر بوو یەعنی ڕۆژانە خاوەن ئاژەڵ ئەهات ئەیوت ئاژەڵەکەم وشکە زەردوویەتی ئەهات ئەیوت ئاژەڵەکەم تەڕە زەردوویەتی babesia و theileria ی پێڵ ئەمەش هەمووی گەنەیە. یەعنی گەنە بەڕاستی ئەتوانین بڵێین 15 بۆ 20 نەخۆشی ترسناک ئەگوێزێتەوە بۆیە جەختەکەمەوە لەسەر ئەو خاڵەی کە ئەبێ زانایانی ئاینیش ئەو مەرجە دانێن کە ئەگەر ئاژەڵێک گەنەی پێوە بوو ئەوە نەشیاوە بۆ قوربانی کردن. باشە با بێینە سەر ئەوەی کە بۆچی گرنگە لە کوشتارگە قوربانی بەڵێ بگەڕێینەوە بۆ سەر پرسیارەکەی بەڕێزت ئەوە پشکنینی پێش سەربڕین تەبعەن ئەوە کەسەکە کە خۆی زانیاری نییە و لە کوشتارگا سەری نەبڕێ ئەوە نازانێ ئەکەوێتە هەڵەیەکەوە یەکسەر ئاژەڵەکە سەرەبڕێ ئینجا دوای سەربڕین کێشەی بۆ دروست ئەبێ سەیرەکە ئاژەڵەکە نەخۆشە کرمی تیایە تورەکەی ئاوی تیایە ئاژەڵەکە گۆشتەکەی زۆر زۆر سورە یان هەندێک دومەڵی تیایە لە سەر جگەرەکەی سیەکانی هەموو ئیلتیهابی کردووە کۆمەڵێک نیشانە ئەبینێ پێویستە ئەو ئاژەڵە لەویا لەناو ببرێت یان نەشیاوە بۆ قوربانی کردن ئەمانە بەڕاستی زۆر گرنگن دواتر لە کوشتارگا لە کۆڵانەکان ئەگەر ئاژەڵ سەر ببڕێت نەخۆش دەرچێت تۆ چی دەکەی ئەو ئاژەڵە لەویا فڕێ ئەدرێ و نەخۆشەکان بڵاو کەیتەوە بەڵام لە کوشتارگا سوتێنەری تایبەت هەیە ئەو ئاژەڵانە هەمووی لەوێ ئەسوتێنرێ واتە تۆ هۆکارێکی زۆر گرنگیت بۆ کۆنترۆڵکردن و بۆ پچڕاندنی سوڕی ژیانی کۆمەڵێک نەخۆشی خراپ. خاڵێکی تر لەوێ پزیشکێکی ڤێتەرنەری بەڕێز هەیە ئاژەڵەکەت بۆ فەحس ئەکا. یانی ئەمە خاڵێکی زۆر گرنگە کە تۆ لەوێ قوربانیت ئەنجامما گۆشتەکەت هێنایەوە زۆر بە دڵنیاییەوە گۆشتێک ئەهێنیتەوە کە بڕوانامەیەکی پزیشکی ڤێتەرنەری لەسەرە کە ئەم گۆشتە تەندروستە و شیاوە بۆ بەکارهێنان. خاڵێکی تر پاشەڕۆی ئاژەڵەکە لە کۆڵانەکان سەرەبڕێ چەندین پاشەڕۆ کۆمەڵە بێت ئیتر شارەوانیش گیر ئەخوا بە دەستیەوە فریا ناکەوێ سەیارە تەرخان کا ئەو پاشەڕۆانە کۆ کاتەوە وەکو باسمان کرد مێروو لەسەری کۆ بێتەوە ئەبێتە هۆی سەرچاوەیەک بۆ بڵاوبوونەوەی نەخۆشی ئەمانە لەوێ تۆ گیر ناخۆی بەدەستیەوە پاشەڕۆکان هەمووی لەوێ کۆ ئەکرێتەوە و مامەڵەیەکی تەندروستی لەگەڵا ئەکرێ و لە سوتێنەرێکی تایبەتا ئەسوتێنرێ ئەمانە بەڕاستی کۆمەڵێ فاکتەرن کە وامان لێ ئەکات. زۆر زۆر بەدڵنیاییەوە ئێمە قوربانیەکانمان لە کوشتارگا ئەنجام بەین. یەکێک لەو خاڵانەی کە پزیشکانی ڤێتەرنەری هەموو جارێ جەختی لەسەر ئەکەنەوە ئەوەیە کە ئاژەڵەکە پێویستە بە تەواوەتی خوێنی لەشی لە لەشی دەرچێت. گرنگی ئەم خاڵە چییە؟ ئەوە بەڕاستی پرسیارێکی زۆر گرنگە و ئامانجی سەربڕینیشە. یانی لە ئاینی ئیسلامی پیرۆزدا بۆچی ئاژەڵی مردارەوبوو ناخورێت؟ حەرامە خواردنی، لەبەرئەوەی کرداری سەربڕین بەسەریا نەچەسپاوە. کرداری سەربڕین بریتییە لە بڕینی بۆڕییە سەرەکانی خوێن و هاتنە دەرەوەی زۆرترین ڕێژەی خوێن لەو ئاژەڵە. خوێن دانرێ بە باشترین ژینگە بۆ گەشەکردنی ڤایرۆسەکان و بەکتریاکان، بۆیە تۆ ئەگەر ڕێژەیەکی زۆر خوێن لەو لەشی ئاژەڵە دەرچوو، ئەوا تۆ میدیایەکی باشی گەشەکردنی میکرۆبەکانت دەرهێناوە، لە هەمان کاتیشا ئەو گۆشتە ئەتوانی ماوەیەکی زۆرتر هەڵیگری. بۆ نموونە ئەگەر ئاژەڵێک خوێنبەربوونی زۆر باشی تیا ڕووی نەیابێت، ئەگەر تۆ بتوانی 10 ڕۆژ ئاژەڵی گۆشتی تەندروست لە سەلاجە هەڵگریت، ئەو ئاژەڵە کە خوێنبەربوونی باش نەبێت لەوانەیە توانی سێ ڕۆژ هەڵیگری زووتر خراپ بێت، زووتر بەکتریا تیا گەشە ئەکات، زووتر کاریگەری هەیە و فاکتەرە بۆ بڵاوبوونەوەی نەخۆشی و لە هەمان کاتیشا گواستنەوەی نەخۆشی بۆ مرۆڤ. ئەمە خاڵێکی زۆر زۆر گرنگە بۆیە ئەگەر هەرچەنە دڵنیام ئەوەش ڕووئەیات هەچ کەس لە ماڵەوە قوربانی خۆی کرد دڵنیا بێت لە هاتنە دەرەوەی خوێن بە بڕێکی زۆر زۆر باش و ئاژەڵەکە ئەبێ وازی لێ بێنیت ئێمە بە کوردەواری قەسابەکە پێی ئەڵێ ملەکەی ئەشکێنێ جارێ ملەکەی نابێ بشکێ هەتاکو ئەو خوێنە بە تەواوەتی بەریەت چونکە پەیوەندی دەمارەکان ئەمێنێتەوە دڵ بەردەوام لێ ئەیات کە تا دڵ باشتر لێ بات خوێن زیاتر فڕاتە دەرەوە کە بەتەواوەتی وشک بوو خوێن هەمووی تەواو بوو ئینجا توانین ئەو پەردە بچکە و پەتە هینەکەی ئەڵێن حەبلی شەوکی بپچڕێنێت دواتر پەیوەندی دەمار یان کۆئەندامی دەمار لە ئیشەکەیە بە تەواوەتی ئەوە خاڵێکی زۆر زۆر گرنگە و گۆشتیش تەندروستترە ڕەنگی گۆشتەکەش تەندروستترە پەمەیەکی کاڵە بەڵام ئەگەر کرداری خوێن بەربوون باش نەبێت ڕەنگەکەی سەیرەکەی سوورە هەر وەکو خۆمان ئەڵێین تەبیعەتت ناچێتە سەری گۆشتێکی سوور ناتەندروست. بەڵێ لەگەڵ ئەم هەموو ڕێنمایەی کە ئێمە هەموو ساڵێک ئەیەین ڕەنگە هەندێک کەس هەبێ خۆی هەر حەز کات قوربانەکە بکڕێت و خۆشی لە ماڵەوە بەڵێ سەری ببڕێ ڕێنمایی چیە بۆ ئەو کەسانە لە کاتی کڕینەوە واتە لە پێش سەر بڕینەوە هەتاکو ئەو کاتەی کە سەری ئەبڕن؟ بەڵێ هەرچەندە هیوادارین ئینشەڵا ساڵی داهاتوو ئەو دیاردەیە نەمێنێ بەڵام بەداخەوە لەبەر زۆری ژمارەکە و کۆنترۆڵ نەکردنی بۆ بە کەلتورێک بەڵێ. یەکەم لە کاتی کڕینی ئاژەڵە محاوەلە بکە contact ی هەبێ لەگەڵ پزیشکێکی ڤیتەرنەریە هاوکاری بکە لە کاتی کڕینەکەیە ئەگەر کەسیش نەبوو خۆی کڕی ئەوە ئەو ئاژەڵە تەندروست بێت سەیری بێڵوی چاوی بکات بێڵوی چاوی سوور نەبێت بێڵوی چاوی زەرد نەبێت ئاژەڵەکە لەڕ و لاواز نەبێت وەکو باسمان کرد خاڵێکی تریش ئەمساڵ دایانێن گەنەی پێوە نەبێت ئەمە خاڵێکی زۆر گرنگە ئاژەڵەکە نەشەلێت ئاژەڵەکە کاوێژ بکات کردارێکی فیسۆلۆجی هەیە پێوترێ کاوێژ کردن یانی ئاژەڵە لە ڕووی کۆئەندامی هەرسەوە تەندروستە ئاژەڵەکە بای نەکردبێ هەندێ ئاژەڵ هەیە ئاوساوە بای کردووە ئەوە کێشەی کۆئەندامی هەرسی هەیە سەیری زمانی ئاژەڵەکە بکە. زمانی ئاژەڵەکە زیپکەی تیا نەبێت سەر زمانی سەر مەڵاشوی هەندێ جار زیپکەی تیایە هەندێ جار پەڵەی بڵێین برینی تیایە هەندێ جار سمەکانی ئاوساوە ئەشەلێ ئەمە خاڵێکی زۆر زۆر گرنگە بە گشتی سەیرێکی خوریەکە و پێستەکەیەکە ڕەنگێکی تەندروستی هەیە هەندێ جار پێستەکەی چرچ و لۆچە برینی پێوەیە هەندێک نەخۆشیمان هەیە گەڕی پێست کەمی ڤیتامینامە ڤیتامیناتمان هەیە لەڕ و لاوازە پێستەکەی تۆزێک وشکە بێتەوە پێستەکەی چرچ و لۆچە بێ ئەمانە هەمووی خاڵن بۆ تەندروست بوونی ئاژەڵ دوای سەربڕین ئەگەر ئەمانەش هەمووی تەندروست بوو هەندێک کێشەمان هەیە دوای سەربڕین دروست دەبێ لە کاتی سەربڕینا سییەکان ئەگەر سوور ببوونەوە پەڵەی خوێناوی پێوە بوو ئەوە لەناوە برێت. جگەر هەند زۆر جار کیستی تورەکی خوێناوی پێوەیە ئەو تورەکی خوێناویە ئەبێتە هۆی گواستنەوەی نەخۆشی بۆ مرۆڤ. ئەگەر ئێمە لە شوێنێکا بووین ئاژەڵەکەمان هەر سەربڕی کۆمەڵێ شت هەیە نەیکەین زۆر زۆر باشە وەکو بۆ نموونە جگەرەکەی لەگەڵ سییەکان هەستەکەین پەڵەی پێوەیە، دومەڵی پێوەیە، تورەکی ئاوی پێوەیە، هەڵی نەیەین لەو دەشتە سەگ بیخوا، چونکە هەندێ نەخۆشی هەیە cycle ی ئەو مشەخۆرە یان cycle ی ئەو نەخۆشیە ئێمە تەواوی ئەکەین، سەگ ئەیخوا دواتر لە پاشەڕۆکەیا سەگ دای ئەنێ، مرۆڤ سەوزە ئەخوا لەو سەوزەیە دووبارە نەخۆشیەکە سەر هەڵەیاتەوە، بۆیە ئەو پارچانە فڕێی دەینە شوێنی تایبەت و. بۆ کێ تۆ cycle ی نەخۆشەکە ببڕیت و نەخۆشیەکە بڵاو نەکەیتەوە ئەمانە هەمووی بە گشتی ئەگەر ئاژەڵەکە گۆشتەکەی سوور بوو تۆزێک ئەوە هەم نیشانەی نەخۆشیە لەگەڵ ئەوەشا پشکنینێکی سەرەتایی بکە بۆ ئاژەڵەکە تای نەبێت تا زۆر زۆر گرینگە ئاژەڵەکە زۆر گەرم نەبێت هەرچەنەوە پێویستی بە لێزانینێک هەیە بەڵام بە گشتی ئەم خاڵانە کە سەیرەکا پێش کڕینی ئاژەڵەکە ئەمانەی هەموو تیا بوو بە تەئکید 80% بۆ 90 ئەو ئاژەڵە تەندروستە بوو. باشە دەستەکانت خۆش بێ زۆر زۆر سپاس بۆ ڕێنماییەکان. سپاس لەگەڵمانا بووی.